یانەی وەرشی بابان ئامادەکارەکانی بۆ هەردوو ڕوبەڕوونەوەی پێنجشەمە و هەینی بەرامبەر بەیانەکانی شەقڵاوە و مۆسڵ لە جامەکانی کوردستان و عێراق کۆتایی پێهێنا. یانەی وەرزشی بابان دوای ئامادەکارەکانی بۆ بەشداریکردن لە جامی کوردستان و جامی عێراق و خولی پلێشییانەکانی کوردستان کۆتایی پێهێنا و ڕانەر و یاریزانانیش گەشبینن بۆ یانەکەیان لە وەرزی ئەمساڵ ژمارەیەکی قورس بێت لە سەر جەمە و چالاکیانەی کە بەشداری تێدا دەکەن. یانەی بابان کە ماوەی نزیکەی دوو ساڵە دامەزراوە لە وەرزی ئەمساڵ بەشداری یارەکانی جامی کوردستان و جامی عراق و خولی پلەیەکی کوردستان دەکات و تیپەکەش بە ڕانەرایەتی ئازاد حاتم دوای ئامادەکارەکانی کۆتایی پێهێنا کابرارە ڕۆژی پێنجشەمە لە جامی کوردستان ڕوبەڕوویانەی شەقڵاوە ببنە و ڕۆژێنیش لە جامی کوردستان ڕوبەڕوویانەی مسەڵای شاری کەرکووک دەبنەوە لە جامی عراقدا. ئازاد حاتەمی ڕانەریانەکەش پێی وایە تیپەکەی تەواو گونجاوە بۆ دەستپێکردنی وەرزی ئەمساڵ و هیوایەکی زۆریشی بارزانەکانی هەیە کە ئەنجامی دڵخۆشکەر دەسەبەر بکەن. سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان بە خێراتنتانەکەم. طبعاً یانەی وەرزشی بابان ئێمە لە یەکی نۆوە دەستمان کردووە بە خۆ ئامادەکردن بۆ خولەکانی کوردستان و عێراق. وەک لای بەڕێسیشتان لەوانەیە ڕوون بێ کە ئێمە لە خولی کاسی عێراق بەشداریمان کردو و سەرکەوتین بۆ قۆناغی داهاتوو و بڕیارە ڕۆژی هێنی یاریمان هەبێ لەگەڵ مسەڵای شاری کەرکووک. ئیشەڵا بە ئامانجمانەوەیە کە ئەو قۆناغەش تێپەڕێنین و خۆشمان ئامادەکەین بۆ خولی کوردستان و لە پێش خولی کوردستانیش خولی کاسی کوردستانی کە ئەویش بە هەمان شێوە سبەینێ بڕیارە لەگەڵ یانەی شەقڵاوە یاری بکەین. ئەویش هەر تۆمەحمانە، بەڵام ئێمە ئەرکەکەمان ئەم دوو خولەکە نزیکی یەکن، هیچ ڕۆژێک لەبێ یانانی یعنی ڕۆژی پێنجشەمە یاریەکەین و ڕۆژی هەینیش یاریەکەین، بەڵام متمانم بە یاریزانەکان هەیە و لە ئاسێکی باشان ئینشاڵا خۆ ئامادەکردنمان بۆ ئەم ماوەی ئەم مانگە ئەوەی کە پێویست بێ لە ڕاهێنانە کردوومانە. ڕاستە ئێمە لە دووی یانزە ئەکەوینە خولی کوردستانە و هەدەفی گەورەمان سەرکەوتنە بۆ خولی نایابی کوردستان و بەشداریکردنمان لە خولی پلەیەکە. بەڵام ئەم یاریانەش ئێمە هەر وەکو منهجی یانەی بابان گرنگی پێین کە خۆمان باش ئامادەکەین بۆ ئەم یاریانەش. لایخۆشیەوە یاریزانێکی یانەکە کە ئەزموونێکی تەواوی یاریکردنی لە خولەکانی کوردستان و بە تایبەتیش لە خولی پلەیەکی کوردستان هەیە، گەشبینی خۆی بەرامبەر پێگاتەی یانەکەی نیشان دەدات و ئەگەر چێرکی خۆشیان بە قورس دەزانێت لە خولەکاندا، بەڵام پێی وایە یاریزانەکانی یانەکەی دەتوانن یانەی بابان بە شوێنی شیاوی خۆیان بگێنن. بەپێی پێداتەکە نزیکی مانگێک و دە ڕۆژە کۆکراوەتەوە کۆبڵە یاریزاری گەنجەنیانی لە ڕووی ئەزمونەوە تۆز ئەزمونمانکەوە بەعام، بەڵام گڕووتینێکی زۆرمان هەیە بۆ یاریکردن ئەمساڵ لە خولی پلەیەکی کوردستانە. بەپێی ئەو گڕووتین و تموحی یاریزانەکانیانە چاوەڕێی ئەنجامی شایستە و باشەکەم بە سەر ڕای دروستبوونی نادی بابان لە ساڵی ڕابردوو، یعنی مێژوویشی کۆنی نییە، بەڵام تەسەورەکەم لە سەر دەستێم یاریزانانە بتوانین یانەیشی باش بین لە خولی پلەیەکی کوردستانە. نا پێم وانێت هەنا بۆ ئەزموونە بێ. ڕاستە ئەگەر ئەنجامیش بەدەستێنین ئەزموون بەدەستێنین، بەڵام ئێمە زیاتر بۆ ئەنجام یاریەکەین وەک لەوەی تەنامانێت مێنینەوە لە خولەکەیە. یانەی بابان هەر لە سەرەتای دروستبوونیەوە لە خولیانە پلەدووەکانی کوردستانەوە دەستی پێکردو لە یەکەم بەشداریکردنی توانیان یانەکە بگێننە خولی پلەیەکی یانەکانی کوردستان و لە وەرزی ئەمساڵیش بەشداری جامی کوردستان و جامی عراق و هەروەها خولی پلەیەکی یانەکانی کوردستان دەکات.